ئەمڕۆ ڕۆژی جیهانی هۆشیارکردنەوەی کار نەکردنی منداڵانە و ئەو پاڵنەرانە چین کە واکات کە منداڵ بخرێتە بەر کارکردن کە لە هەر تەمەنێکا بێت و با بزانین داتا جیهانەکان چیمان پێڵێن و هەرێمی کوردستان لەکوێی ئەو داتا جیهانیانەیە کە کار بە مناڵان ئەکرێت و بە چ تەمەنێکیش ئەوترێت منداڵ. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئومێد ئەنوەر دەروونناس لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان. کاک ئومێد فەرموو. فەرموو کاک ئومێد فەرموو. سڵاوت لێ بێ بەخێر بێی سەرچاوم بەخێر بێی فەرموو. سڵاوت لێ بێ بەخێر بێی فەرموو. فەرموو. بەخێر بێی کاک ئومێد. بەخێر بێی. زۆر سوپاس. بەخێر بێی سەرچاو. سوپاس بەڕێز. دووبارە بەخێر بێیت. زۆر سوپاس. بەخێر بێیت. کاک ئومێد تەوەرەکەی ئەمڕۆمان ئاگاداری کە ڕۆژە جیهانیەکە هەیە یەک لەسەر دەی منداڵ لە تەواوی جیهانا لە سەر کارکردنن هەر لە هەر تەمەنێکا بن باشە کە 152 ملیۆنەکە لە هەموو جیهانا 66 ملیۆن مناڵی کچ ببورە 64 ملیۆن مناڵی کچ و 88 ملیۆن مناڵی کوڕ هەرێمی کوردستان لە کوێی ئەم داتا جیهانیەیە؟ بێگومان دیاردەی مناڵی ئیشکردن یاخود کارکردن بە مناڵ دیاردەیەکی جیهانییە و هەرێمی کوردستانیش وەکو هەموو وڵاتانی تر بەتایبەتی لە ساڵی 2014 بەدواوە بەهۆی شەڕ و شەڕی داعش لە ئێڕاق منداڵێکی زۆر ئاوارە بوون و عایلەیەکی زۆر هاتنە هەرێمی کوردستانەوە و ئەو پەنابەرانەی کە لە سووریاشەوە هاتن هاتنە ئەم وڵاتەوە و خەڵکی خانەخوێش بە هەمان شێوە ئەمان زۆرترین کات منداڵەکانیان بەکار هێناوە بۆ کارکردن بەهۆی ئەو بارودۆخەی تێیدان یاخود با بڵێین نەبوونی ئاستی ئەو هۆشیاریەی کە وای کردووە لێیان منداڵەکانیان بخەنە بەر کارکردن لە هەرێمی کوردستانیش کە لە ساڵی 2017 وە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان لیژنەیەکی پێکهێنا بۆ چارەسەرکردنی ئەم گرفتە بۆی لە نیزیکەوە چاودێری وردی ئەم منداڵانە بکات لە ناو بازاڕ و شوێن و شوێنکارە گشتیەکان و لە هەر شوێنێک منداڵێک لە ئەگەری ڕووبەڕووبوونەوەی مەترسیدا بێت ئەم لیژنەیە بە باشە شەو دواتر بە بینە سەر کارو چالاکیەکان زۆر بەڵام باش. ئامارێکمان لەبەر دەستایە هەرێمی کوردستان بە پێی ئامارێک ئەوەنە مناڵ لەم تەمەنە بۆ ئەو تەمەنە لەبەر کارکردنن؟ لە ساڵی 2022 هەمانە لە 2017 هەتاوەکو 2023 ئەو منداڵانەی کە ڕەزت کراون وەکو ئەوەی کە ئامار چەندێک منداڵی ئیشکەرەیە ئەویان نە ئەوانەی کە ڕەزت کراون و و کاریان بۆ کراوە لە لایەن ئەو لیژنەیەوە 2060 منداڵی ڕێک ڕەزت کراوە و کاریان بۆ کراوە لە ساڵی 2023 443 منداڵ هەبووە کە ڕەزت کراون کاریان کردووە هی تریشە بۆ بەڵام ئەمانەی کە دیاریکراون و لە مەترسیا بوونە ڕەزت کراون ئیشیان لەسەر کراون و لە ئەم ساڵیشە کە ساڵی 2024 24 هەتا ئێستا بە نیزیکەی 96 منداڵ لە ناوەندی پارێزگای سلێمانی لەو منداڵە ئیشکەرانە بوونە کە دەستنیشان کراون و کاریان لەسەر کراوە و هۆکاری کارکردنیان چی بووە ئیشیان بۆ کراوە لە چوارچێوەی ئەوەیە تا ئەم لەحزەیە 96 منداڵ ڕەزد کراوە و ئیشیان بۆ کراوە کە پێکهاتووە لە توێژە جیاوازەکانیان. زۆر باشە هەر بەپێی داتا جیهانیەکانیش بێت زیاتر ئەو مناڵانە لە نێوان تەمەنی پێنج بۆ 17 ساڵیدا کار دەکەن لەم تەمەنەیا کە ئەو مناڵانە کار ئەکەن کاریگەری نیە لەسەر ئەوەی کە ڕووبەڕووی چەندین مەترسی دیکە ببنەوانێک وەکو بەپێی داتا جیهانیەکان بێت کە ساڵانە چەندین منداڵ بەتایبەتی ئەو منداڵانەی کە کار ئەکەن ئالوودەی ماددە هۆشبەرەکان ئەبن لەگەڵ ئەوەشا چەندین کاریگەری خراپی دیکەی ئەبێت بەسەریانەوە کەواتە توانین بڵێن ئەمە بۆ منداڵانی هەرێمی کوردستانیش ڕاستە؟ بێگومان ڕەنگە هەر مندار وڵاتێک یاسا و قانونی تایبەت بە خۆی بێ بۆ کارکردنی منداڵ بەڵام لە هەرێمی کوردستان و لە بەپێی یاسای کاری عێراقی منداڵ لە خوار 15 ساڵەوە بە هیچ شێوەیەک نابێت بەکار بێت یاخود کار بکات یاخود ئیستیغلال بکرێ بۆ هیچ کارێ لەبەرئەوەی لەم تەمەنانەیە ئەم منداڵە لە ڕووی جەستەیی و دەروونی و کۆمەڵایەتیەوە هیچ ئامادەباشیەکی تیا نییە بۆ کارکردن و ناشتوانێ خۆی بگونجێنێ لەگەڵ ژینگەی کارکردنیا لە خوار 15 ساڵەوە ئەمە واکات بە ئاسانترین شێوە ئەو منداڵانە ئیستیغلال بکرێن لە چوارچێوەی ئەو شوێنانەی کاری تێدا دەکرێن ئیستیغلالەکانیش با بڵێین ئەبێتە هۆکاری چەند جۆرێک گرفتی با بڵێین توندوتیژیان بەرامبەر دەکرێ لەوانە لە ناو بازاڕ توندوتیژی جەستەییان بەرامبەر ئەکرێ زۆر جار ئەویش بە لێدانە بە ڕاونانیانە یاخود بە شێوازێک لە شێوازەکانی تر یەکێکی تر لەو جۆرانەی توندوتیژی کە دەروونیە خەڵک قسەیان پێ دەڵێت لەبەرئەوەی. جا ڤیدیۆیان ئەکرێت. بەڵێ ڤیدۆشیان ئەکەن خەڵک قسەیان پێ ئەڵێ وشەی ناشرینیان پێ ئەڵێت لەبەرئەوەی زۆر جار ئەبنە هۆی بێزارکردنی خەڵک ئەم منداڵانە لەگەڵ ئەوەی ناتوانن خۆیان لەگەڵ ژینگەکەیا بگونجێنن لەگەڵ ئەوەی دەروونیان هیلاکە لەبەرئەوەی کەسایەتیەکەیان هی ئەوە نیە بتوانن ئەو کارە بکەن ئەم حاڵتەیان بۆ دروست ئەبێ هەندێک جار ئەبێتە هۆی ئەوەی ئیهمال ئەکرێن یانی لە ماڵەوە ئیهمال کراوە لە دەریشەوە لەلایەن خەڵکەوە ئیهمال ئەکرێ بەداخەوە هەندێ جار بۆی هەیە تووشی جۆرێک لە جۆرەکانی توندوتیژی سێکسی ببنەوانێ ڕەنگە تەمەنەکەیان لە چواردەیە لە خوار پانزەوە یانێ کە بۆ کارکردن هەر ڕێپێدراو نییە جاری وایە بە وشەیەک تووشی ئەو حاڵەتە دەبنەوانێ و کۆمەڵێک نیشان و کاریگەری دەروونی لەسەریان جێ ئەهێڵێ بەڵام لە سەروو پانزە ساڵەوانێ بەپێی یاسای کاری عێراقی ڕێکخراوە کە ئەم منداڵانە چۆن کار بکەن. ئەبێ لەگەڵ کەسی پلەیەکی نیزیکی خۆیا بێت، کارەکەی قورس و مەترسیدار نەبێ کە کار بکاتە سەر لایەنی جەستەیی و دەروونی و کۆمەڵایەتی و هۆشیاری و خوێندنیشی و لەگەڵ ئەوەشا کاتی کارکردنەکەی دیاریکراو بێ چەند بۆ چەنە نابێ لە شەوا بێ نابێ بۆ نە هەشت سەعات بێ بێ کەمتر بێ لە هەشت سەعات کاتی ئیسراحەتی دیاریکراو بێ بەڵام لە چوارچێوەی کەسی پلەیەکی نیزیکی خۆیا بێت. زۆر باشە کە ئەو یاسایە هەیە لە عێراقدا لە خوار تەمەنی پانزە ساڵەوە نابێ منداڵان کار بکەن بەڵام ئیشی پێ ئەکرێت کاری پێ ئەکرێت لە هەرێمی کوردستان و بە گشتی لە عێراقیش؟ لە هەر تەبعەن بە بۆنەی هەندێ هۆکارەوە کە وای کردووە منداڵ هەر ئیش دەکات ئێمە بێ جارێ بزانین هۆکارەکانی کە وای کردووە منداڵانە لەو خوار تەمەنەوە بۆچی ئیش دەکەن بەڵێ. یاساکە هەیە بۆ نە یەکێ لەوانە یاساکە خۆی وەکو پێویست جێبەجێ ناکرێ لاوازی هەیە لە جێبەجێکردنیا ئەمە واکات ئەم منداڵانە بەردەوام بن لە کارکردن. چی هۆکارە بۆ ئەوەی کە یاساکە وەکو خۆی جێبەجێ نەکرێ؟ لایەنی پەیوەندیدار، لایەنی جێبەجێکار کە بەو ئیشە هەڵدەستێت کە یاساکە دەرچووە جێبەجێی کات، چونکە ڕەنگە با بڵێین منداڵێک کە لەو خوار تەمەنەوە ئیشەکە ئیجرائاتی یاسایی توند لەگەر دایک و باوکی بەخێوکارەکەیا بگیرێت نەک نەیەڵێت ئەو منداڵە ئیستغلال کاتەوە بەو شێوازە ئەگەر دووبارە و سێبارە بۆوە پێویستە یاساکە توندتر بێتەوە لەسەری بەس یاساکە چۆنە بۆ سزادانی دایک و باوکەکەوەیان لایەنی پەیوەندیدار ئەزانێت چۆن جێبەجێیەکا بەڵام وەکو پێویست جێبەجێ ناکرێ هەندێک جار بەدەر لە یاساکە کە وای کردووە منداڵانە بەردەوام بن لە کارکردن کەمی ناهۆشیاری بەخێوکارە دایک و باوکە ینی ئاستی وای وشیاریان هێندە باش نییە لەوە تێناگەن کە چ کاریگەریەکی خراپ لەسەر ئەم منداڵە دروست ئەبێت کە لەم تەمەنەوە دەینێرێ بۆ کارکردن. ئەڵێن کاریگەری کاریگەری لە هەموو ڕووێکەوە لە ڕووی گەشەوە لە ڕووی جەستەوە لە ڕووی بەتەئکید دەروونیەوە. بەتەئکید لە ڕووی گەشەوە یەکێکە لەوانەی کاریگەری لەسەری هەیە لە ڕووی دەروونیەوە یەکێک لە کاریگەریەکانی لە ڕووی دەروونیەوە چێ لەو تەمەنەیە ئەگەر لە یانزە سەیری کەین کە قۆناغی هەرزەکاری دەست پێکا و تەمەنی ئەو لە هەموو تەمەنەکان جیاوازترە یانی تەمەنێکی هەستیارە ئەم دایک و باوکە هۆشیاریان نییە ئەویش ڕەنگە بە چەند دەستەواژەیەک بێ زۆر جار با بڵین ئەڵێ دەستی ماندوو لەسەر سکی تێرە کۆمەڵە قسەیان بۆکەن بەبێ وی ئاگادار بن کە منداڵانە بەرەو چ ئاقارێک ئەڕۆن لە کۆتاییا دەبن بە چ موشکیلەیەک لە کۆمەڵگەیە ئێمەمانەوێت تاکێک بەرهەم بێ لە کۆمەڵگەیە کە بتواندرێت سوودی هەبێ بۆ کۆمەڵگە و لە چوارچێوەی پرەنسیپەکانی کۆمەڵگەیا ئیش کا. یەکێکی تر لەوانەی کە وا ئەکات ئەم منداڵانە کاریان پێ بکرێت کەمیی ئاستی زانیاری یاخود هۆشیارییە، دەبینێ دایک و باوکێک لەگەڵ ئەوەی ئاستی هۆشیارەکەی نییە دەبینێ ئاستی زانستیش بە شێوازێک دابەزیوە، کەسێک دەچێ خوێندن تەواو ئەکا شەهادەی هەیە سبەینێ لە شوێنێ ئیشەکا بە با بڵێین بە بڕێک مووچەی کەمتر ئەم لە ئێستاوە منداڵەکەی ئەو دیوەی پێ پیشان دەدا کە ئەمانە ئاوهان ئەگەر تۆش سبەینێ بخوێنی بەم شێوازەت لێ دێ نا وەرە لە ئێستاوە کار کە بەبێ ئاگادار بێ کارەساتەکە چییە بەهای زانست کە دابەزی ئەمەش یەکێکی ترە لە هۆکارەکانی یەکێکی تر لە هۆکارەکانی کە ئەگەری هەیە بە بەردەوامی ئەم منداڵە ئیستغلال بکرێتەوە عادەتەن لە ڕێی ئیشەوە کۆمەڵێک پارەی دەسەکەوێت منداڵەکە هەست بە ئابوورییەکی سەربەخۆی خۆی ئەکات، دەرفەتی بۆ ئەڕەخسێ بچێتە ئەو شوێنانەی کە نەشیاوە یاخود ڕێپێنەدراوە منداڵ بچێتە ناوی، لەبەرئەوەی گەر دایک و باوکیش هۆشیار بن لەم حاڵەتەیا ڕێ بەوە نادەن خەرجییەک بدەن بە منداڵەکەیان بچێتە هەندێ شوێنی نەشیاوە، بەڵام ئەم دەرفەتی بۆ ئەڕەخسێ ئەچێتە نادی باڕەکان یاخود ئەو شوێنانەی کە ڕێپێدراو نین بۆ منداڵ سەردانیان بکات دەچێتە ئەم شوێنانەوە ئەمەش وا دەکات جارێکی تر ئەو منداڵە تووشی حاڵەتی ڕووخانی کەسایەتی بێ بەهۆی دەستکەوتنی ئابووری سەربەخۆی خۆیەوە. باش کاک ئومێد ئەم زانیاریانەی کە بەڕێز لە باسیەکەی یان تەواوی یاساکان تا چەند پێویستە ئەم زانیاریانە ببرێنە ناوەندەکانی خوێندن بۆ من لە خوێندنگە سەرەتاییەکان ئەم زانیاریانە بە مناڵەکان بوترێ؟ لە خوێندنەک بێگومان پەروەردە کاتێک کە باسی پەروەردە ئەکەین لە خوێ لە. هەر لە با بڵێین خێزانەوە دەست پێ تاکو کۆتا قۆناغەکانی زانکۆش و دوای زانکۆشە بەردەوامە بێ بناغەی دروست بوونی تاکەمە پێگەیاندنی تاکێکی تەندروستە بۆ کۆمەڵگە پێویستە ئەم بابەتانە لە ناو مەکتەبەکان لە لە ئەو پەروەردەیەکان شی بکرێتەوە کاریگەرە خراپەکانی کارکردن بە منداڵ ڕوون بکرێتەوە بەو شێوازەی کە لە واقیع هەیە ئەمیش کاری بۆ کراوە، بەڵام ڕەنگە بە تەنها لایەنێک نەتوانێ بە کاملی ئەو ئیشە بکا. سا ڕێکخراوی مناڵپارێزی کوردستان ساڵانە پڕۆگرامێکی خۆی هەیە تایبەت بەوە، هۆشیاری لە مەکتەبەکان ئەکا لەسەرەوە، هۆشیاری لە ناو بازاڕ ئەکا لەگەڵ شوێنکارەکان ئەیکا و سەردانی شوێنکارەکان ئەکا کە بە شەوان، بە ڕۆژ دەرچوونیان هەیە بۆ ئەوەی ئەگەر شوێنکارێکیش منداڵێک ئیستغلال کا ڕێنمایی بکرێتەوانێ کە نابێ بە هیچ شێوەیە منداڵە بێتە ئەم شوێنانەوە کە ئەگەر شوێنکارێک ڕێی پێ نەیە بۆ شوێنێکی خۆی لە بازاڕیش خەڵک هۆشیاری هەبێت ئەو کاتە ئەم دیاردەیە تۆزێک کەمتر ئەبێتەوە وەک ئەوەی ئێستا دەیبینین لە ناو بازاڕ و شوێنەکانایە بەڵام خەڵکی ئێمە بە عام دیوێکی سۆز و عاتفی بەکارێنێ کە ئەوانیش بە شێوازێک ڕاهێنراون یاخود وا فێرکراون کاریگەری عاتفەی بەرامبەر ئەجوڵێنن کە لە بازاڕا کاتێک کە نزیکە بنەوانێت هەندێکیان هەیە ئەوەندە ئیستیغلال کراوە لەلایەن خێزانەکانیەوە وای لێهاتووە لە کار ترازاوە بۆ بە سواڵکردن ینی سواڵەکە لە بازاڕ لە پێناوی چییە خێزانەکەی پێی وتووە دەچیتە دەرەوە ئەم بڕە پارەیە بێ بێنیتەوانێ ئیش کەیت بەڵام ئەم ناتوانێ بیێنێتەوانێ ناتوانێ ئیشەکەی بکات ناگونجێ لەگەڵ لە ڕووی دەروونی و کۆمەڵایەتی و جەسەدیەوە بۆی زۆر ناگونجێ. کات مناڵەکە بەکارەهێنرێ و زۆر لەو تەمەنەش مناڵترێکە کە خۆی کارەکە بکات کۆرپەیە بەتەئکید. لەسەر شەقامەکە دائەنرێ بەکارەهێنرێ بۆ پارە پەیاکردن. بەتەئکید بەتەئکید هەموو ئەمانە بەکارێنن ئەمانە ناکات ئەم منداڵە ناچارە بێ پەنا بەرێ بۆ دەرەوەزەکردن. کاتێکیش تاکێک بە سۆزێکی عاتفی لە بازاڕا بڕیارەدا هاوکاریە منداڵەکە، بێ ئاگایە لەوەی کە ئەو بەشدارە لەو پڕۆسەی کە وا دەکا ئەم منداڵە بەردەوام بێت لەسەر ئەم ژیانە و بەشدارە لە ئیستغلالکردنی ئەو منداڵەدا. ڕاستە ئێمە بە دیوی سۆز و عاتفیەکەیا سەیرەکەین بەڵام ئەگەر بە دیوی لۆژیکەکەیا سەیری بکەین ئەم منداڵە نابێت هیچمان ئەو هاوکاریەی پێشکەش بکەین لەبەرئەوەی ئەگەر کەس پێشکەشی نەکا ئەو کاتە منداڵە بەردەوام نابێت لەسەر ئەم کارەی بەڵام هەچ کەسێک کە مسا با بە ناوی هاوکاری و بە ناوی بەزەی پێهاتنەوەی کە ڕێخۆشکەرە بۆوەی کە ئەم منداڵە جارێکی تر بەردەوام بێت و بە درەنگانی شەو خەریکی ئەو کارانە بێ بەداخەوە یانی منداڵ هەیە هەر لە ناوەندی پارێزگای سلێمانیە و لە هەولێریش هەیە و لە دهۆکیش هەیە زیاد لە کاتی خۆی هەن یانی کاتێک کە ڕەزت دەکرێن گفتوگۆیان لەگەڵا ئەکرێ بۆی جارێ ئارام بنەوە بزانن ژینگەکەی وان ژینگەیەکی بەو شێوازە بووە دێنە ژینگەیەکی ئارامترەوانێ کاتێک کە هێمنە بنەوە لەسەر خۆم سەیرەکەی ئەم منداڵە زیاد لە دوانزە سەعات لە بەیانیەوە لە بازاڕایە کە بۆ گەورە کارێکی قورسە من ئەمە. نمونەی مناڵم بینیوە لەسەر شەقام دوای کاتژمێر یەکی شەو گوڵی فرۆشتووە لە ناوەڕاستی شەقامەکەیا لە وەستاوە. ناوڕاستی بالزبط واقعی و هەمووشمان بینیومانە کاتێک خێزانەکانیشیان ئاگادارەکەیتەوە زۆرجار ڕەوانەی نە لایەنی. کاتی گوڵ فرۆشتنە نە کاتی کارکردنە کاتی هیچ شتێ نیە ئەو کاتە. هیچ کاتێکیشت نیە ئەمەش کەمتەرخەمی خێزانەکان یاخود با بڵێین ئەشکرێ هۆکارێکی تر زۆرجار لە پشت ئەمانەوە هەیە ئەبێتە هەژاری توند یاخود فەقیریەکی لە ڕادە بەدەر وا دەکات هۆکار بێ بۆی کە منداڵانە بنێردنێرە بەر کار و کار بکەن بەڵام ئەمە لایەنی حکومەت لێی بەرپرسە ئەم هەژاری و چۆنێتی تەسمیم کردنیان و چۆن ڕێی پێداون لەم وڵاتەیا بوون و چۆن تاکێک کە ئەمە بکات هۆکارەکانی کە ئەزاندرێت چی یەکێ لە هۆکارانەی کە هەژاری توندی خێزانیە ڕێگا چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە ئێمە زۆر جار لە حاڵەتی ئەو منداڵانەی کە بە هەژاری توندی خێزانی یاخود نەبوونی سەرچاوەی داهات کە نییانە هیچ دەخلێکیان نییە یاخود باوکیان نییە یاخود با بڵێن هیچ کەسێک نییە مساعدەیەک یان سەرچاوەیەکی داهاتیان هەبێ پێیان بژی ئێمە پاش ئەوەی کە لە ڕێکخراو هەڵسەنگاندن و بەدواداچوونەکەین بۆی ئەم منداڵەی ئیستغلال نەکرێ هەوڵەدەین لە چوارچێوەی ئەو خێزانەیە دەستی کارێک دروست بکەین بۆیان بۆ ئەو کەسانەی کە لە سەروو ئەو تەمەنەوەن لە سەروو تەمەنی 18 ساڵەوەن ئەتوانن کارێ بکەن و بتوانن بژێوی ئەو منداڵانە دابین کەن و ئەو منداڵانە ئیستغلال نەکەن بۆ کارکردن. زۆر باشە لەگەڵ ئەوەی وتمان لەواچێ هەندێکی هەبێت لە هەژاریەکەوە بێ ناچار بووبێت لەوەی کە مناڵەکەشی بخاتە بەر کارکردن و کار بکات بەڵام لەوانەیە پێچەوانەکەی ئەوەش ئێمە هەندێک خێزانیشمان هەبێت باری داراییان باش بێت بەڵام پێیان وایە لەوەی کە ئەو منداڵە ئەگەر خوێندنیش تەواو بکات کوڕەکەیەتی یان کچەکەیەتی خۆ هەر نابێت بە هیچ لەوانەیە هەندێک جار ئەگەر کچەکەشی نەخاتە بەر کارکردن بەڵام کوڕەکەی ناچارەکات لەوەی کە کار بکات ئەڵێ با هەر لە مناڵیەوە فێری کارێک بێت باشترە لەوەی کە گەورە بوو خوێندن تەواو بکات و نەشتوانێت هیچ کارێکیش نەزانێت و هیچ ئەزموونێکیشی نەبێت. ئەتوانین بڵێین ئەم یاسایە ئەوانیش ئەگرێتەوانێ لەوەی کە ئەم منداڵانەش هەر نابێت لە خوار تەمەنی پانزە ساڵیەوە کار بکەن تەنانەت ئەگەر بۆ ئەزموون و بۆ فێربوونیش بێت؟ لە خوار تەمەنی پانزە ساڵیەوە بە هیچ شێوەیەک ڕێپێدراو نییە، لە سەروو پانزە ساڵیەوە ڕێپێدراوە ئەویش بەو مەرجانەی کە باس کرا ئیشەکەی مەترسیدار نەبێت، کاریگەری لەسەر دەروونی و جەستەیی و تەندروستی ئەم تاکە بەجێنێڵێ و لەلایەن کەسێکی نیزیکیەوە لەو شوێنەیا بێ حد الامکان باوک یاخود دایک یاخود برایەکی تری یاخود کەسی پلەیەکی نیزیکی کە ئاگەداری ئەو منداڵە بێت. ئێمە دەبینین ئەو منداڵانەی کە زۆر با بڵێین لە تەمەنێکی منداڵیەوە دەخرێنە بەر کارکردن با بڵێین بە بیانوو یاخود بەوەی فێری ئیشێ بێ یەکێک لەو کاریگەریە خراپانەی کە دواتر لەسەریان ئەبێ ئەم منداڵانە ناگەنە تەمەنیەک یانی بەوەیا بچنەوە کە خوێندن بۆ داهاتوی خۆیان چەند گرینگە ناچار لە کۆنتڕۆڵی خێزانەکەشان نامێنێ ئەم منداڵانە وا لێ وایان لێ دێ واز لە خوێندن ئەیەنن کە خوێندن مافی هەموو تاکێکە لە هەر شوێنێ نیشتەجێ بوو بخوێنێت و پرەو بە زانست و بواری پەروەردەیی خۆی بدا. ئەمە وای کردووە کە دەبێتە هۆی هەندێک جار ئەم منداڵانە لە بەر خوێندن یان لە خوێندن دائەبڕێن و ناچنەوە بەر خوێندن، زۆربەی هەرە زۆری ئەو منداڵانەی کە کار دەکەن ئەگەری ئەوەیان هەیە لە خوێندن داببڕێن. بۆیە زۆر جار کە یەکەم خاڵ، یەکەم شت کە لێیان دەپرسین لە چوارچێوەی ئەو ئیش و کارانەی کە دەیکەن لە چ ئاستێکی خوێندنە، یەکسەر ئاماژە بەوە دەکات دەڵێت لە خوێندن وازم لە خوێندن هێناوە. کە زۆر لەگەڵیا گفتوگۆیەک ئەکەیت یانی تێئەگەی بەهای زانستی بە جۆرێک دابەزیوە ئەمە لەسەر ئاستی حکومەتەم بەهای زانستیەکە دابەزێ لە ڕووی پەروەردەییەوە دەڵێ ئەنجا وەک خوێندم چ چ سوودێکی بە من هەیە ئەوەتا فڵان کەس خوێندی بەو شێوازەی لێ ئەوە برایەکم خوێندوێتی لە ماڵەوە کاریگەری زۆرجار دابەزینی ئاستی زانستیەکە زۆر خەتەرترە لە هەندێ شتی تر ئەو بیر لە ئەوە کاتەوە دایک و باوکیشی بەو وەعیەوە پێی ناڵێن کە ئینسان هەموو ڕۆژێک، ژیان لە هەموو کاتێکا لە گۆڕانایە. ناکرێت ئەمڕۆ بەستینەوە بە دە ساڵی تر بڵێین ئەمڕۆ ئەبێ ئەمە بکەین لەبەرئەوەی دە ساڵی تر خوێندنت تەواو کرد ئەو شتەیە. دایکیشیان ئەو ڕۆشنبیریە، باوکیشیان ئەو ڕۆشنبیریان نییە. ئەمەش بەداخەوە وای کردووە کە منداڵەکان بەردەوام خەریکی کارکردن بن و ئیستغلالیش بکرێن بە هەموو جۆرەکانی ئیستغلالەوە کە ڕووبەڕوویان دەبێتەوانێ. هەندێک جار لەلایەن ئەو کەسانەی کە ئیش بە منداڵ دەکەن، بۆیە ئێمە دەڵێین کەسی پلەیەکی نیزیک، چونکە کەسی پلەیەکی نیزیکی خۆی بێت زۆر باشە چاودێری ئەکات و بەپێی یاسای کاری عێراقی کە ڕێی پێدرێت لەو شوێنە ئیش ئەکات لە سەروو پانزە ساڵەوە. ئەگەر کەسی پلە یەکی نیزیکی خۆی نەبێت و منداڵێک بچێت بۆ کارکردن چ لە خوار تەمەنی پانزە ساڵ یا لە سەروو تەمەنی پانزە ساڵییەوە بێت، بەپێی توێژینەوە کە کراوە لەم بوارانەیا، ئەم منداڵانە کە تووشی ئەم ئیستغلالانە بنەوە بە ناوێکی سووکەوە بانگیان ئەکرێت کە کاریگەری لەسەر دەروونیانە قسەیان پێوترێت، یانی یەکێک لەو دەرچانەی کە ئەم منداڵە ژیانی لەگەڵا دروست کردووە بۆی فێری لە سەروو پانزە ساڵەوە بێ بۆی فێری مهنەیەک بێ لەو ڕێگەیەوە ئەم منداڵە ئیستغلال ئەکرێت ئەم منداڵە قسەی ناشرینی پێ وترێ ئەم منداڵە زۆرجار بە هەندێک زاراوە بانگ ئەکرێت مەگەر تەنها لەو شوێنەیا یان تەنها ئەو خاوەن کارە بەکاری بهێنێ ئەمە وا دەکا ئەم منداڵە ڕاستەوخۆ کاریگەری دەروونی لەسەر کەسایەتی جێ بهێڵێ بە موعەدەلی ئەم شتە لە ناخیدا دەمێنێتەوە کە دەچێتە لاشعوری ئەم منداڵەوە هەوڵی چی دەدا لە چوارچێوەی بە مۆدێلی منداڵێک دروست ئەبێ تاکێک دروست ئەبێ هەمیشە هەوڵی تۆڵەسەندنەوە دا تاکێک دروست ئەبێ هەمیشە بیر لەوە کاتەوانێ کەتنێک بنێتەوە لە کۆمەڵگای لەبەرئەوەی ئەم شتانە لە مێشکیا کپ بووە بەهۆی ئەوەی وا دایانناوە فێری کارێ بێ بەڵام بێ ئاگا لەوەی کە لایەنی دەروونێکەی چ شتێکی لەسەر جێ هێشتووە. بە گشتی مناڵی خۆی نەژیاوە کە پێویستە ئەم بە تەئکید. مناڵ و خراوەتە بە مناڵی. ژینگەیەکی ترەوە. بە تەئکید وەکو لایەنی منداڵی خۆی نەژیاوە، لەبەرئەوە ناکرێ منداڵێک قۆناغەکانی منداڵی خۆی وەکو پێویست پەیڕەو نەکا، بیکەیتە ژینگەیە ترەوە بازێکی بەسرا هەڵدەی، لەبەرئەوەی فەراغە لە مێشکیدا دەمێنێتەوە و کاریگەری هەر لەسەر دەبێت و دواجار. تاکێکی ناتەندروست بەرهەم دێ بۆ باشە کۆمەڵگە بۆ کاک شێوە. ئومێد ئەرکی میدیا چییە هەم بۆ هۆشیارکردنەوەی دایک و باوک لە مەترسیەکانی کارکردنی مناڵ و خستنە بازاڕی مناڵ لە تەمەنێکی بەڵێ. نەگونجاوە هەم هۆشیارکردنەوەی تاکی ناو کۆمەڵگا کە مامەڵە لەگەڵ ئەو مناڵانەیا ئەکەن لە ناو بازاڕا؟ بێگومان میدیا دوو ئەرکی سەرەکی هەیە لەو ڕووەوە کە دەتوانێت بە هەموو شێوەیەک دەرگایەکە بۆی کە هۆشیارەکان بابەتەکانی پڕۆگرامەکانی جەخت کاتەوە لەسەرەوە دووبارە و سێبارە بۆ ئەوەی کە هۆشیارەکە لە ناو تاک بە تاکی کۆمەڵگەیا بڵاو بێتەوانێ لەبەرئەوەی هەموو ماڵێک میدیای تیایە هەموو شوێنێک دەستی دەگا بە میدیاکان لە هەر شوێنێک لە لەم سەر بۆ سەری دنیا میدیا هەیە و هەموو خەڵکیش گوێی لێ ڕائەگرێت هەتا میدیا باشتر هۆشیاری بدات ئاستی دایک و باوک باشتر بەرزەبێتەوانێ لە کاریگەریە خراپەکانی بەڵام بەداخەوە یانی لەگەڵ ئەمەش کە ئەم لایەنە باشەی هەیە دەتوانرێت دەتواندرێت ڕێگری بکات یاخود دەتواندرێت تەوعیەیەکی وا بکات لەوەی منداڵ زیاتر دایک و باوک زیاتر وشیار ببنەوە و کار بە منداڵەکانیان نەکەن بەداخەوە میدیاش هەر ئەم میدیایە پێچەوانە شەواسێ جاری جاری وا هەیە ئەنی دەچێت تەسویرێک دەکات یاخود بە شێوازێک بابەتەکە باسەکات دەشێوێ بابەتەکە یانی نابێتە هۆکاری ئەوەی کە خەڵک سوود لە بابەتەکان ببینێ ئەمەش لە عامی میدیاکانە هەیە هۆکارەکەی و زیاتر میدیاکارەکان خۆیان ئەیزانن بۆچی وایە ئەبێت ئەم شتانە لە چاوی میدیاوە زۆر بە ڕوونی بە کەسانی پسپۆڕ لایەنە خراپەکانی باس بکرێ بۆی کە دایک و باوکێک یاخود هەچ کەسێک هەستی بە بەرپرسیارێتی کرد لە ژیانیا تێبگا کە ئەمە کاریگەریە خراپەکانی کارکردنە بەڵێ. بە منداڵ و هەموو تاکێک لێی بەرپرسە بۆی هیچ ئەگەر سەرەنجام یەک تاک لە کۆمەڵگەیا با بڵێین خراپ با بڵێین تاکێکی ناتەندروست دەرچێ بۆ هەموو کۆمەڵگە موشکیلەیە سبەینێ ئەم تاکە گەورە دەبێت و هەر دێتەوە ناو کۆمەڵگە دەبێتە تاکێک کە بەردەوام مەشاکیل بۆ چواردەوروبەری دروستکا لە ئەگەرەکانی زۆرجار کارکردن بە منداڵ هەتا هۆشیاری دایک و باوک باشتر بێت بۆ منداڵەکەش باشترە لایەنی پەروەردەیەکەی ئەگەر منداڵیش هەیە زۆرجار دایک یا باوکی نییە کەسی پلەیەکی نزیکی بەخێوکارەکەی یاخود ئەو کەسی سەرپەرشتی ئەو منداڵاکە بەردەوام وەعی ئەوەندە باش بێ بزانێت چ کاریگەریی خراپ لەسەر ئەو منداڵە جێدەهێڵێ لەبەرئەوەی ئەگەری هەیە ئەم منداڵە بەداخەوە تر لە ڕۆژگاری ئەمڕۆیە هەموو ئەگەرەکان بۆ ئەوەی کە منداڵ تووشی ئیستغلال ببنەوانێ ئەگەری با بڵێین تەواون. یەکێک لەوانە کە بەڕێزتان ئاماژەتان پێکرد، ئەکرێت ئاگامان لە گەنجەکانمان بێت لەو تەمەنانەیە کە لە پانزەوە یاخود لە یانزەوە دەست پێکات تاوەکو 20 ساڵ تووشی مادەی هۆشبەر نەبن، لەبەرئەوەی یەکێکە لەو خاڵانەی کە لە هەموو لەحزەیەکا ئەگەری هەیە گەنجەکان تووشی بن و کۆنتڕۆڵی خۆیان لەدەست دەن ئەو کاتە جارێکی تر مەشاکیل بۆ خێزان دروست ئەکات. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێمە ئەڵێین مناڵ مناڵ نەوەی داهاتووە هەر ئەو مناڵەیە لە دواییدا دەبێتە تاکێک لە کۆمەڵگاکەمان کەواتە کە ئێستا ڕۆژێک دانراوە بۆ هۆشیارکردنەوەی دژی کارپێکردنی مناڵان وەی کە مناڵان کار نەکەن. وەکو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان لە ئەمڕۆدا هیچ چالاکیەکتان ئەبێت؟ بە تاکید ئێمە بەدەر لەوەی تەنها ڕۆژێک دانین بۆ ڕۆژی بەرەنگاربوونەوەی مناڵی ئیشکەر کە منداڵ کار نەکات، ئەمڕۆش کۆمەڵە چالاکیمان هەیە هەر ناو بازاڕ و شوێن و شوێنکارەکان و کۆنگرەی ڕۆژنامەوانیشمان داناوە تایبەت بە میدیاکان بۆی بتوانین لەمڕۆیا زیاتر جەخت لەسەر شتەکان کەینەوە و خەڵک زیاتر شتەکانی پێ بگا بەڵام بە عام هەر ئەمڕۆ نییە بۆ ئێمە هەموو ڕۆژەکان خەریکی ئەم کار و چالاکیانەین بۆی منداڵ تووشی ئیستغلال نەبێ هەر بەوەی کە لە ساڵی 2017 وە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان لیژنەی پاراستنی منداڵی داناوە بە هەماهەنگی لەگەڵ قایمقامیەتی سلێمانی هۆبەی پۆلیسی ناوجەوانان و چاودێری و دەسەبەری کۆمەڵایەتی پێکەوە ئەم لیژنەیە کارەکەن بۆ پاراستنی ئەو منداڵانەی کە ئەگەری ڕووبەڕووبوونەوەی مەترسییان هەیە بەهۆی کارکردنەوە یاخود چاودێری ورد دەکرێن کە ئیستغلال نەکرێن، خۆشبەختانە لە ساڵی 2017 هەتا ئەم لەحزەیەش ئەو لیژنەیە لیژنەیەکی چالاک و ئەکتیڤە و بەردەوامە کە بە شەو و بە ڕۆژیش خەریکن کاتێکی دیاریکراویان نیە بڵێ بەس بە تەنها بە ڕۆژ بە شەویش خەریکن بۆی هیچ منداڵێک ئیستغلال نەکرێ وەکو بەڕێزیشتان ئاماژەتان پێکرد و ئێمەش ئەیبینین زۆرجار ڕەنگە لە کاتی شەوا بێ سەعات دوانزەی شەو بێ یەکی شەو بێ ببینین مناڵێ لەسەر جادەیەکە ئەگەر کەسێک لیژنەیەک یا شتێکی وا نەبێت ئەم منداڵە. بەو شەوە ئەگەری هەیە ئیستغلال بکرێت. خۆشبەختانە تا ئێستا بەردەوامین و منداڵەکان دەستنیشانەکەین، ئەوانەی پێویستیان بە بەڕێوەبردنی کەیس بێت، کەیسیان بۆ بەڕێوە ئەبرێت، هۆشیاری تەواو ئەدرێ بە منداڵەکان، هۆشیاری تەواو ئەدرێ بە دایک و باوکەکان. سەرئەنجامی ئەو چاوپێکەوتنانە تێئەگەین کە دایک و باوکەکان هەندێکیان لە ئەنجامی نەبوونی هۆشیاری لەسەر منداڵ و مافەکانی منداڵ و چۆنێتی پاراستنیان و و کاریگەریە خراپەکانی کارکردن بە منداڵ هیچ هۆشیاریەکیان نییە لەسەر ئەم بابەتانە بۆیە منداڵەکانیان بەکارهێناوە کاتێک ئەم هۆشیاریانەیان دەدەینێ خۆشبەختانە لەگەڵ ئەوەی منداڵەکانیان ناخەنە بەر کار، ئەگەر حاڵەتێک یان منداڵێکیش ببینن ئیستغلال ئەکرێ، خۆشبەختانە پەیوەندیمان پێوە ئەکەن ئەڵێن وەک ئێمە سوودمان بینی، مناڵمان نەبۆتە قوربانی، با خەڵکی تریش نەبێتە قوربانی، فڵان شوێنیش بە هەمان شێوە مناڵی لێیە و ئەگەری هەیە منداڵەکان ببنە دەستت خۆش بێت کاک قوربانی. سپاس بۆ تۆ، سپاس سپاس بۆ بۆ ئامادەبوونت، زۆر ئامادەبوونت. خۆشحاڵ زۆر بووین. سپاس زۆر بۆ سپاس. ئێوەش بەڕێزم.